شێوازی دروستکردنی متمانە لای منداڵ، ئەمە تا چەند بابەتێکی گرنگە و لەناو خێزانەکانا گرنگی پێدراوە تا منداڵێکی باش و تەندروستمان هەبێت لەناو کۆمەڵگایا. ئێمە کە باسی منداڵ ئەکەین پێویستە تەندروستی باش بێ، پێویستە پەروەردەی باش بێ، پێویستە خەو و خواردنی باش بێ، پێویستە بە شێوازێکی باش خزمەتیش بکرێت بۆی کە لە سیستەمی خوێندنا بتوانێت بە باشی بەڕێوە بچێت. ئەمساڵ کە خوێندن دەستی پێکرۆتەوە کۆمەڵێ مناڵمان هەن کە سەرەتا چوونەتە بەردەم سیستەمی خوێندن جا جا چ خوێندنگا بێت جا چ ڕەوزەکان بێت ئایا یاخود ئەو شوێنانەی کە منداڵیش پەروەردە ئەکەن ئاگایان لە منداڵە بێ ئەم منداڵە تا چەند وای لێکراوە لە خێزانەکەیان متمانەیەک دروست بکا کە گرفتی نەبێ ئەگەر بە شێوەیەکی گشتیش قسەی لەسەر بکەین ئێستا ئەبینی زۆربەی منداڵ لە خوێندنگاکانا بێ من ڕۆژێ دایکەکە باوکەکە سەردانی بکات چونکە ئەگری بیانوو ئەگرێ یاخود گرفتی بۆ دروست ئەبێ مناڵێکیش هەیە پێچەوانەی ئەوە با بزانین ڕاست. ئەم جیاوازیە خۆی لە چیا بینێتەوە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری خاتوو ڕازا و ستار وەکو توێژەری کۆمەڵایەتی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای من میوانە. خاتوو ڕازا بەخێر بێیت و بەیانی سوپاس باش. بەیانی بەیانتان باش باش خاتوو بێ ڕازا ڕۆژێکی گیان. باش بۆ هەمووتان. سپاس بۆ بەخێر تۆ. بێی سەرچاوان. با سەرەتا لەوە دەست پێ بکەین تا چەند گرنگە ئێمە متمانە لای منداڵەکانمان دروست کەین. سەرەتا با لە سەرچاوەکەوە دەست پێ بکەین کە خێزانە. سڵاوتان لێبێ زۆر هیوادارم بەخێر بێی. بەیانێکی باش بۆ هەموو لایەک بێت. زۆر زۆر گرنگە بەڕاستی لە لە تەمەنێکی مەحدودا لە تەمەنێکی دیاریکراوە منداڵەکان فێربن کە متمانەیان بە خۆیان هەبێ و فێربن کە بەرپرسیارەتی هەڵبگرن بە تایبەتی کە ئێستا ئەمڕۆ تەوەری ئێمە لەسەر بابەتی خوێندن و باخچەی ساوایان باخچەی مناڵان عەفوەن و کاتی کردنەوەی ئەم بەشە پەروەردەیانەیە زۆر زۆر گرنگە کە خێزانەکان هاوکاریی باشی ئێمە کەن هاوکارێکی ئێمە بکەن لەوەی کە متمانە دروست کەن لە لای ئەم مناڵە و ڕای بێنن و زیاتر بابەتەکان یانی گفتوگۆکانیان لەسەر مناڵەکە بێت کە ئەچێتە بارێکی ترەوە ئەچێتە باخچەی مناڵان هاوکاری ئێمە کەن ئەو کاتی کێتە لای ئێمە ئێمە بە هەموو شێوازێک یارمەتی ئێن لەبەرو ئێمە سیستەمی خۆمان هەیە ڕێسای خۆمان هەیە کە هەوڵێن ئەم مناڵە لە ڕاهاتنا بێت پاش ئەوەی کە ڕاهات و بە تەواوەتی دڵتەئمین بوو لە لای ئێمە و ئاسوودە بوو، ئەو کاتە ئێمە ئیش لەسەر ئەوەکەین کە چۆن متمانەی بۆ زیاکەین لەوەی کە هەموو ڕۆژێ بە شەوق و زەوق و تاقێکی باشەوە بێ بۆ لای ئێمە و ئیستیفادە لە بەرنامەکانی ئێمە کات و لەگەڵ ئەوەشا هەوڵ ئەیەین کەوا لەو تەمەنە باشەی کە هەیەتی کە تەمەنێکی تەواو تەواو گونجاوە بۆ دروست بوونی کەسایەتێکی بەهێز لە مناڵا بە تایبەتی ئەگەر باسی متمانەکەین هاوکاری ئەبین زۆر بەڵام باش. بێگومان خێزانەکان دەورێکی زۆر زۆر باشیان باشە هەیە لەسەر کەواتە ڕاهاتنی. کەواتە خێزانەکان مادام دەورێکی زۆر گرنگیان هەیە لەم بابەتەیا پێویستەکا هەر لە سەرەتاوە لە تەمەنێکی مناڵیەوە ئەو مناڵەی کە گەورەی ئەکەن بە چ شێوازێک مامەڵەی لەگەڵ بکەن تاوەکو دواجار مناڵێکی لێ دەربچێت کە متمانەیەکی تەواوی بەخۆی هەبێ هەر لەگەڵ دەستپێکی چوونە باخچەی ساوایان چوونە خوێندنگە دواتر متمانەیەکی وای بەخۆی هەبێ کە ئیتر دایکەکە یاخود باوکەکە بێخەم بێ لەوەی کە مناڵەکەی ناردۆتە بەر خوێندن. ئەتوانم بڵێم ئەگەر پۆلێنکارێک بکەین بۆ بۆ مناڵ گروپاتمان هەیە لە مناڵ مناڵاتمان هەیە کە لە تەمەنی ئەتوانین بڵێین لە شەش مانگ لە دایانگە بووە ئەم مناڵە ڕۆژانە بەرێکەوتنی ئەبێ لەسەر لەگەڵ دادەکانی لەگەڵ سەرپەرشتیارەکانی ئەم مناڵانە کە گەورە ئەبن و لە باخچە لە دایانگە بۆ نموونە لە تەمەنی سێ ساڵی و سێ ساڵ و نیوە من لەبەری لەو بوارە ئیشەکەم ئیش لەسەر ئەوەکەین مناڵەکە ئامادەکەین بۆ باخچە یانی ڕۆژانە بەرگوێی ئەکەی و شتەکانی لەلا شیرین ئەکەی بە نموونە باخچەکەی پیشانەی باسی ئەوەکەی کە تۆ چیتە باخچە ئەم پڕۆگرامانەت هەبێ مناڵێکمان هەیە نەخێر یانی هیچ ئیستیفادەی لە دایانگە نەکردووە ئەم مناڵە زۆر زۆر هۆگری دایکێتی زۆر زۆر هۆگری خێزانەکەی خۆیەتی بۆیە ڕاستەوخۆ کە ئەنرێتە باخچە تووشی ترس ئەبێت، تووشی قەلەقیەکی زۆر زۆر ئەبێ بەردەوام ئەم مناڵە گریانی بۆ دروست ئەبێ هەندێک لە حاڵەتەکانی کە تۆزێ چڕترە ڕاناهێت لەگەڵ ئێمە واتە متمانەی بۆ دروست نابێت زۆر جار متمانەشی تەنانەت ئەشکێ هەندێک هەستی و شعوری تری بۆ دروست ئەبێت کۆمەڵە مناڵێکی تریشمان هەیە ئەم مناڵانە ئەگەر لە دایەنگە بووبێتن یاخود لە دایەنگە نەبووبێتن مناڵانێکن کە زۆر زۆر کۆمەڵایەتین مناڵانێکن کە حەز لە بیئەیەک ئەکەن کە یاری تیا بێ، کە شەوقی تیا بێ، کە جیا ببنەوە لە خێزانەکانیان. بۆیە ئێمە ئەم سێ گروپانەمان هەیە و بە پێی گروپەکانی ئیشی جیاوازیان لەگەڵ ئەکەین. بە نموونە ئەگەر مناڵێک لە دایەنگە ببێت کارەکە زۆر زۆر ئاسانترە بۆ خێزان و بۆ ستافیش لەبەرەی ئەم متمانەیەکی دروست بووە کە ئەگەر ڕۆژانە خێزانەکەی خۆی جێ بهێڵێت دوای نیوەڕوان کاتژمێر سێ کاتەکەی لەلای ئەو مەحدودە، کاتژمێر دوو ئەگەڕێتەوە بۆ لای خێزانەکەی، واتە متمانەیەکی زۆر زۆر باش لە کەسایەتیا هەیە و لەگەڵ ئەوەشا بەرپرسیارێتی هەڵئەگرێ، ئەم مناڵە ڕائەهێنرێ لەسەر بەرپرسیارێتی، بەڵام بۆ دوو حاڵەت حاڵەتێکی تریان کە مناڵەکە زۆر زۆر هۆگری دایکێتی، ترسی هەیە، هەندێک حاڵەتی سترێسی هەیە. دڵ تەئمینی نیە ئەم کاتە و هەندێک لە حاڵەتەکان قورسە بێ و بە ڕێکاری جیاواز ئیشی لەگەڵا باشە ئەکەین. هەندێ دیاردە بینی ڕۆژانە لەلایەن دایک و باوکانەوە بەدی ئەکرێ یانی ئێوە توێژەرە بەڕێزەکان لە شوێنە خوێندنگاکان یاخو مامۆستا بەڕێزەکان دادەکان یانی دایکەکەی بە زۆر تکا لە مامۆستاکە ئەکا ئەڵێ با مناڵەکەم ئایپادەکەی پێ بێ چونکە ئەڵێ گەر ئەمەی پێ نەبێ ئیدارە ناکا ئەمە یەک گرفتێکی کە چەند گەورەیە تەکنەلۆژیا زیانی بە مناڵ گەیاندووە وە لە هەمان کاتیشا پێچەوانەی ئەمە هەیە سێرەکەی منداڵێک ساڵێک پێش ئەوەی بەر بچێتە بەردەم ڕەوزە و بەردەم خوێندن لە ماڵەوە دایکەکە خۆی بووە بە مامۆستا لەگەڵیا خۆی چیرۆکی پێ وتووە خۆی وتوێتی وێنەکان بکێشەرەوە فێری ئەوەی کردووە کە تۆ دانیشیت و من شتێ پێ ئەڵێم و تۆش ئەبێ شتەکەم پێ بڵێیتەوە ئەمەش بەدیەکرێت و بینیوشمانە لە شوێنەکان نموونەن ئەمە چۆن بتوانین ئەم ڕێگا تەندروستەیان هەڵبژێرین یانی دایکان هۆشیاری ئەمەیان هەبێت؟ زۆر زۆر بابەتێکی زۆر زۆر باشە کە ئەگەر منداڵەکەت لە دایەنگە نەبووبێت تۆ چۆن ڕای ئەهێنیت کە ساڵێکی تر کە تەمەنی ئەو مناڵە ئەبێتە چوار ساڵان چۆن بچێتە باخچە. فێری ژینگەی ئەو شوێنە بێت. بەڵێ بەڵێ چۆن تەقەبولی کا چۆن لە لای شیرین کا هەوڵ با بە نموونە لە تەلەفیزۆن کە لەبەردەست هەموومانایە لە یوتوب لەو بەرنامانەی بۆ دانێت کە باس لە باخچە و لە ئیهتیمامی باخچە ئەگەر بناسێ کەسێک لە باخچە ئیشەکا لە لای شیرینی بکات بڵێ ئەم کەسە لە مامۆستای باخچەیە دادەی باخچەکانە چاودێری باخچەکانە ئەگەر هیچ نەبێت بەلای باخچەیەکا ئەگەر ڕۆشتن پیشانی بات یاخود ئەو کاتانەی مناڵ داخڵی باخچە بێت و یەتەوە ئەم پیشانی با لە دوورەوە ئەو مناڵانە ئەچنە ژوورەوە یاری بۆی ئەکەن باس بکە کاتیان هەیە بەڵێ ڕاستە. بەڵێ هەتاوەکو ڕوئیایەکی بۆ دروست بێ هەتاوەکو ئامادەکاریەکا لە خۆی کە من ئێستا تەمەنم سێ ساڵ و سێ ساڵ و نیوە من لە دوای چەندێکی تر ئەچمە باخچە واتە ئامادەکاری بۆ بکە دروستە ئێمە چەند حاڵەتێکمان هەیە کە ئەڵێت حاڵەتی هۆگربوونی مۆبایلی هەیە تکایە لێی لابەرن یاخود تکایە وای لێ بکەن کە با ئەم حاڵەتانە نەمێنێ هەڵبەتە ئێمە ئەوانەمان هەیە و کەیسانەمان هەیە و بە شێوازی جیاواز بەڵام ئەوەی کە زۆر زۆر ئیتیمامی پێین ئێمە بۆی مناڵێک متمانەی بە ئێمە هەبێت ئێمە وەکو کەسێکی نامۆین بە بۆ ئەو مناڵە بە خێزانی ئەو مناڵە بە فکر و بە فەنتازیای ئەو مناڵە ئەوەیە کە سۆزی پیشان ئەین. مناڵ بە سۆز زۆر زۆر نەرم ئەبێتەوە. کە ئێمە سۆزمان پیشان نا توانای هەیە مناڵ ناخی ئێمە ببینێ. کە تۆ سۆزت پیشان نا متمانەی بۆ دروست ئەبێت. یانی هەندێک لە حاڵەتەکانمان بۆ تووش یانی یەتە بەردەممان کە مناڵەکە بە هیچ جۆرێک ناڕواتەوە لەبەرئەوەی زۆر زۆر دڵنیایە کە ئێمە خۆشمانەوێت و بەیانیان ئیهتیمامی پێ ئەیەین باوەش پیاکەین و ئەو ژینگەیە و ئەو بەرنامەی کە بۆ مناڵمان داناوە لە هاتنی هەتا کاتی ڕۆشنەوی هەموو ئەو بەرنامانەی کە هەیەتی بەرنامەیەکە بە تەواوەتی لەگەڵ دنیای مناڵ، لەگەڵ عالەمی مناڵ، لەگەڵ حەز و ئارەزووەکانی ئاگونجێ. زۆر لەو باش. کاتانەشا ئێمە ئیش لەسەر ئەوە ئەکەین کە بەڕاستی زەروورە متمانە بە خۆی دروست کات. لەبەر ئێزانی منداڵ کە یەتە باخچە لە تەمەنی چوار ساڵی هەتاوەکو شەش ساڵی لەگەڵ ئێمەیا بێ. لە چوار هەتاوەکو شەش ساڵی تەمەنێکی تەواو تەواو باشە بۆی کەسێتی مناڵ دروست بێ و ئەوکاتەی کە کەسێتی بۆ دروست بوو بێگومان هەر ئەوەش لە تەواوی تەمەنی خۆیا لە تەواوی تەعامول و سلوکەکانی خۆیا هەر ئەوەش تەتبیق ئەکات. زۆر باشە جا خاتوو ڕازاو بێگومان مناڵ بەدەر نیە لە هەڵە لە مناڵی خۆیا ڕەنگە هەموو جۆرەکانی هەڵە کە ئەو نەزانێ کە هەڵەیە لە ژیانیا بیکات ڕەنگە بەداخەوە زۆربەی کاتیش دایکان و باوکان زیاتر سەرزەنشت کردنەکە بەلایانەوە گرنگتر بێ ئەمە تا چەند گرنگە بۆ ئەوەی کە مناڵ متمانە لە لای دروست ببێ متمانە لە نێو خودی خۆیا دروست ببێ کە تۆ چەند گرنگیت بە سەرزەنشت دا بە هەمان شێوە ئەوەنە گرنگیش بەوە بدەی کە مناڵەکەت کارێکی باشەکا یاخود هەڵەیەکی کردووە دووبارە دووبارەی ناکاتەوە بە هەمان شێوە پاداشتیشی بکەی ئەمە خۆی چەند وا لە مناڵەکە ئەکا کە باوەڕێک و متمانەیەکی زۆر لە نێو خودی خۆیا دروست بکات. زۆر زۆر ڕاستە هەرچەند ئێستا کەمێک لە سیستەمی تازەیا بابەتی سزا و پاداشت ئەتوانین بڵێین نەماوە بەڵام ئێمە لە سیستەمی پەروەردەیە ناتوانین لە بەینی شەو ڕۆژێکا تۆ ئەم سیستەمە لابەیت تەدریجیەن ئەبێ کەم کرێتەوە لە ئەبێ نێو کەم خودی ماڵەکانا مەبەستمە لە نێو چونکە خودی ڕەنگە لە نێو ماڵەکانیش هەر بە لە هەمان لە شێوە. نێو خێزانەکان و دایک و باوکا بەڕادەیەکی هەتا ئێستەش کە ئەیاندوێنی ئەڵێ پێویستە کاکە هەبێت ئەم دروستە بابەتە. دروستە باشترین ڕێگەیەک بۆ ئەوەی کە مناڵ ئەگەر هەڵەیەکی کرد لەبەروی مناڵ بە دنیای خۆی بیرەکاتەوە بە پێی و ئارەزووی هەیەتی بۆ هەمان ئارەزوو ئەڕوا لەوانەیە هەندێک قەید و هەندێک بەربەست نەزانێت لەبەرئەوە لە کاتی هەڵەکردنا زۆر زۆر موهیمە زۆر زۆر گرنگە کە ئیهتیمام بە حیوار بدرێ قسەکردن شتەکان ڕوون کرێتەوە لەبەری ئەبێت ئەو تەسەورەمان بۆ دروست بێ بەڕاستی کە مناڵ کائینێکە وەرگرێکی زۆر زۆر باشە باشترین شتێکیش وەرگر ڕاستە لاوانەیە بە گوێ باش وەربگرێ بەڵام باشترە بە سلوک وەری بگرێ بەدیل هەبێت زۆر زۆر گرنگە بەدیل هەبێت کە تۆ مەنعی هەڵەیەک لە مناڵێک ئەکەیت پێویستەکات بەدیلەکەیت هەبێ. واتە تەریقەیەکی تری پیشان بە لەوانەیە ئەو تەنها دنیای ئەو ئەم تەریقەیە بێ ئەم ڕێگایە بێ بەڵام کە تۆ وات لێکرد کە تەریقەیەکی تر بزانێ کەواتە فکری ئەو بڵاو ئەبێتەوە وای لێکەی تۆ ئیش لەسەر ئەوە کەی کە دنیابینینی ئەو ئیش لەسەر تەکنیکی مێشکی ئەکەی کە ئەم ڕێگایەش هەیە و ئەو ڕێگایەش هەیە بەم جۆرە کە ڕێگاکانت پیشان نا بێگومان لە هەڵەکە یەتە دەرەوە زۆر زۆر گرنگە کە حیوار هەبێ کە قسەکردن هەبێ و لەگەڵیشیا سۆز و گرنگی پێدان هەبێت یانی دڵنیا بێ لەوەی کە ئەگەر ئەو هەڵەیەکیشی کرد تۆ گرنگی پێ ئەیت و لە تەنیشتیا ڕێگایەکی تازەی پیشان ئەیت. باشە ئەگەر بێینە سەر بابەتێکی کە ئێمە باسی منداڵ و خێزانمان کرد بێینە لایەنەکەی تر کە مامۆستا و دادەکانە ئەگەر لەم نمونەیەوە دەست پێ بکەین ئێمە هەموومان بە قۆناغەکانی خوێندنا ڕۆشتوین لە پۆلی سەرەتایەکانا منداڵ زۆر هۆگرە بێت کە کەسێ بتوانێ خۆشی بوێت مامۆستا ڕۆڵێکی زۆر سەرەکی هەیە زۆر جارە منداڵە لەوانەیە نەتوانێت بە باشی خێزانەکەی کۆنتڕۆڵی بکات بەڵام مامۆستاکە توانێت کۆنتڕۆڵی بکات چونکە هەستێکی هەیە سۆزێکی هاتێ کە هۆگری مامۆستاکە یانی کاژواتەوە ماڵەوە هەر باسی مامۆستاکە ئەکا شەو پێش ئەوەی بەیانی هەڵسێ لە خەو شت بۆ مامۆستاکەی ئەنووسێ هەموو ئەمانەمان بینیوە ڕۆڵی مامۆستا و دادەکان تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی متمانە لای منداڵ دروست کات؟ بێگومان ڕۆڵێکی تەواو تەواو کاریگەرە بەوەی کە ئێمە وەکو لە ستافاین لە کاراین کە پیشەی مامۆستامان هەیە، پیشەی چاودێر و دادی مناڵمان هەیە، ڕۆڵێکی تەواو تەواو کاریگەرە کە من چ کاریگەریەک ئەخەمە سەر ئەو مناڵە، چ تەئسیراتێکم هەیە، ئەو پرۆگرامانەی کە من ڕۆژانە وەکو مامۆستایە لەگەڵ مناڵێکا بەکارێنم لە کاتی هەڵەکانیا، لە کاتێکا کە هاوکاریەکی مناڵ ئەکات، لە کاتێکا کە خواردنەکەی بە نمونە باش ئەخوات، لە کاتێکا کە ئەزانم شتێ حاڵەتێک ڕووی یاوە یاخود بە نمونە یاریکیان لە یەکتری وەرگرتووە چۆن ئەیگەڕێنێتەوە. ئەگەر ئەم ڕۆڵە باشەمان هەبێت لەوەی کە بێگومان بۆ هەموو ڕەفتارێکی مناڵ تۆ تەشجیع کردنت هەبێت باش کردنت هەبێت وای لێت ئەم مناڵە هۆگری مامۆستاکەی ئەبێت ڕایەت لەسەروی کە ئەم کارە باشەی کردووە کەواتە بێ برەوی پێ با لەبری حەزیان زۆر زۆر لە تەشجیع کردنە کە تۆ ئیهتیمام ما بە تەشجیع کردن بێگومان ئەو مناڵە هۆگرت ئەبێ و تۆی زۆر زۆر خۆشەوێ و بەردەوام ناوت ئەهێنێت و بەردەوام وەکو وتم مناڵمان هەیە ناڕواتەوە یاخود بەیانیان زوو مناڵمان هەیە بە نمونە ڕۆژەکانی پشوو دایک و باوکی خۆی هێناوە بۆ بەشی ئێمە توێتی ئەبێ دڵنیا بمەوە کە ئەوان بزانم لەوێن یاخود نا ئینجا دڵ تەئمین بۆ لە ڕۆشتنەوەی بۆیە بە تەواوەتی ئەو کەسانەی کە لەم بوارا ئیشەکەن مەنسولیاتێکی 100%یان هەیە لەسەر ئەوەی چ شتێک لەو مناڵایە چێنن و ئیشانەی ئەو سلوکانەی کە من ڕۆژانە بەرامبەر مناڵێک کەم بە چ مەبەستێکە و سەبەبی ئەوەی کە من ئەم سلوکاکەم مەبەستەکەم متمانە بەخۆبوونێتی یاخود بمەوێ مناڵێک دەستەمۆ کەم مناڵێک توندوتیژی بەرامبەر بەکاربێنم بۆیە ڕۆڵێکی لە سەدا سەدی باشمان هەیە ئێمە وەکو باخچەکان لەبەرەوەی وێستگەیەکی لە پێش خوێندنە وێستگەیەکی زۆر زۆر کاریگەرین لەبەری منداڵەکان ڕائەهێنین منداڵەکان پەروەردە ئەکەین لەسەر سیستەم لەسەر بەنمونە دانیشتن لە خواردن کاتەکان مەحدودە پڕۆگرامێکی پرۆسێسی ئەو مناڵە ئەکەیت و لەسەر خوێندن بەنمونە بۆ هەندێک لە بابەتەکان کە فێریان ئەکەین ڕای ئەهێنیت لە جەوی مەکتەب لە جەوی قوتابخانە لە جەوی فێرکردن لە جەوی هاوڕێیەتی و یەکتر قبوڵ کردن و خۆشەویستی و ئیلاقەی بەینی مامۆستا و خوێندکارەکان بۆیە بێگومان باخچە وێستگەیەکی تەواو تەواو کاریگەرە، تەواو تەواو چارەنووسسازە، بەپێی ئەوەی لە مروری تەمەنێکی زۆر زۆر باشە ئێمە ئیش لەسەر مناڵەکەین، تەمەنی چوار ساڵ هەتاوەکو پێنج ساڵ نزیکی شەش ساڵ بە تەواوەتی کەسایەتی مناڵ دروست دەبێ و هەر ئەو کەسایەتی کە من و تۆ بە نموونە لە تەمەنێکی پێگەشتووە لە زۆربەی سلوکەکانمان و ڕۆژانەمانا تەتبیقێکەین دڵنیاین کە ئەگەڕێتەوە بۆ تەمەنی پێنج ساڵیمان کە تیامانا چەسپێوە ئینجا بە چ جۆرێک بووبێت. دەستەکانت خۆش بێ خاتوو دەست خۆش. ڕازاو گیان.